جمعانە هەیە ئاوا قەرەباڵغا عەرەبی دێ و دوایەوە هەموو شتێک دێن کوردێ کوردی سووریە دێ تورکیا دێ هەموو شارێک دێ هەموو کشوەرێک دێن بۆ ئێرە بۆ هەولێر بۆ خەریدی ئەوانە ئێمەش ئەشیامانداناوە لە کوردستانی ڕۆژهەڵاتەوەی نامانە من خەڵکی بۆکانم ئەوانەمان هێناوە بۆ فرۆش ڕۆژانی هەینی لەگەڵ ڕێزم بۆ برایانی پۆلیسی هاتوچۆ هەخوا جادەکان بیکەنە بەس پیادە لە بۆی خەڵک بە ئیسراحاتی خۆی چی پێویستە چی دەوێت هەڵی بژێری و بیکڕیتن ئێستا کە لەولایە سیارە دێ لەولایە عەرەبانە دێتن لەولایە قەڵەباڵغەشی بابەس بیتە جومعان بابێ پیادەبی وەکو ئۆفی لێ بێتن لە بۆ ئۆتۆمبیل. یەکەم بەفربارینی ئەو ساڵ هاتوینە دەرەکاتی خۆش بەسەربەرین لەگەڵ هاوڕەکانمان شەڕە بەفر بکەین. لە مۆرسستانیا لەگەڵ یەکەم بەفربارینە هاتوین و جێوێکی خۆش بەسەر بەرین جێوێکی زۆر خۆشە ماشەڵڵا. اسوک قطبیا کلیجا پرورده آکریه که همه برکه گل همه حوالت خواهمت هاتین که خوشیه که بین که سرشت کردستانی که واسه دیار کردن یعنی زور جانه و امروف یعنی پیش امتحانا پیش هر چیزی امروف بیتن جوی خوب بگورتن بود درون امروفی زور باشه هر واسه تایبت بو قطبیا. بیت اف بفرهادنه بهنده که یانه خوش بیت لی همون دنده ام وقت قطبی زانکوی بوم روشه که جوازه ام قطبی همیت هاتین بوم روشه که گله که خوشه و شراب بفریند کن وین جماعی هم گرین اما گله روشه که جوازه زانکوی بوم قطبی ها